باران بە درۆ باری، دیوار بە درۆ وەستا، با بە درۆ ڕۆی. ئەو دەنگانەی پەنایان بۆ گۆرانیەکان هێنا تا نەفەوتێن، ئەو شانەی پەنایان بۆ شاعیرەکان هێنا تا نەڕزێن، ئەو بێدەنگیانەی خۆیان لە بەردەکانە شاردەوە تا نەدۆزرێنەوە. جیهان مردنی کەم بوو تا بە حەقیقەت بگات. کێ ئەتوانێت چقۆ لە سێبەری خۆی بدات؟ کێ ئەتوانێ قەپ لە تەنیایی خۆی بگرێت؟ تف بکاتە دەمی خۆر. من سەدەها خۆرە ناسم پەشیمانن لە خۆربوونیان، سەدەها درەختە ناسم پەشیمانن لە درەختبوونیان، سەدەها تەنیایی. زۆر نەو ساردیانی حاشا لە بەفری خۆیان، زۆر نەو سەربازانی حاشا لە وڵاتی خۆیان، ئەو کتێبانەی حاشا لە نووسەری خۆیانەکەن. کێ یەکەم جار پەنجەری فێری ڕوانین، دیواری فێری وەستان؟ کێ یەکەم جار مرۆڤی فێری تەنیایی کرد؟ کێ یەکەم جار بە بارانی وت ببارە، بە دیواری وت بوەستە، بە بای وت بڕۆ؟ کێ یەکەم جار بە مرۆڤی وت بژی، بە مرۆڤی وت بژی؟